پارتی پاسەوانەکەی ئەدهەم بارزانی ئازاد. ئەدهەم بارزانی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە پڕی خۆی نووسویەتی بەناوی خۆی گەورە و میهرەبان جەماوەری سەربەرزی کوردستان خوشک و برایانی ئەزیز، ئێوارەی ئەم ڕواگەدارکراین برای خۆشەویست و ئەزیزمان کوڕی ڕۆژی تەنگانە و ئازا و قارەمان و چاونەترس فەرید عەبدولعەزیز بازی دوای 160 ڕۆژ لە زیندانە تاریکەکانی هەولێری نازار ئازاد کرا. دەڵێت بازادکردنی ئەم ڕۆڵەی نەتەوەکەم لەم ڕۆژە پیرۆزەی 27 ڕەمەزان بۆ مان بووە جەژن و خۆشی و شادی. پیرۆزبایی گەرم لە ئازادی خوازان و خانەوادەی سەربەرزی فەرید بازی یەکەم. سوپاس بۆ خوای گەورە پاشان بۆ تەواوی میدیا ڕاگەیاندکارە حەق بێژەکان، سوپاس بۆ چالاکوان بەرپرسانی سیاسی و دەوڵەتی دەرەوە و ناوەوەی کوردستان، سوپاس بۆ سەرجەمەوە کەسانەی کە هاوکار بوون لەم کەیسەدا، قونسوڵخانە و سەفارەت و حیزب و ڕێکخراوەکان. سوپاسی بێپایانم بۆ جەماوەری خۆڕاگری کوردستان بە هیوای ئازادی، بۆ سەرجەم ئازادی خوازان و حەقبێژ و کوردپەروەران. نووسی و شێتی بژی ئازادی، بژی دیموکراسی، بژی کوردستان، براتانەت هەم بارزانی.